گەورە و میرەبان بینە لە بەڕێز و خۆشەویستەکانی پەیامی ڕۆژ سڵاوی خی پەروەردگارتان لێبێت خۆشحاڵم جارێکی دیگە لە بڕگەی ڕۆژانەی وەرزش بە خزمەتتان دەگەینەوە. پرۆگرامی ئەم ڕۆژمان تایبەتە بە کشانی ماسوولکەکان کە پێویستە یەکێکە لەو ڕاهێنانی کە پێویستە هەموو پێش هەر ڕاهێنانێک ئێمە ئەنجامێ دێن کشانی ماسوولکان جابێن، چونکە کشانی ماسوولکە بەڕاستی ڕۆڵێکی کاریگەری هەیە لە ئامادەکردنی ماسوولکەکان بۆ هەر ڕاهێنانێت تۆ بتەوێت. سەرەتاش وەک هەر ڕاهێنانێکی دیکە بە خۆگەرمکردنێکی ئاسایی دەست پێەکەین بەم شێوازە جوڵەیەکی خێرا ئەکەین بە پەلەکانی سەر و خوار بەم شێوازە دەستەکانە جوڵێنی لەگەڵی بەو شێوازە قاچەکانمان بەم شێوازە جوڵە پێەکەین. خۆ گەرمکردن لە بڕگەکانی ترا بە شێوەیەکی تەفاسیل باسمان کردووە. ئێستا ئەوەی کە زۆر زەرورە کەمێک جوڵەکەین بۆی ئامادە بین بۆ کشانی ماسوولکە. قاچەکانمان بەم شێوازە گرین بۆ دواوە ڕایەکێشین، قاچی دیکە بەدلەکەین بۆ دواوە بۆ لاتە نیشتەکان زۆر باشە بەرداخ جوڵەکەین بەم شێوازە. جوڵەکەین بە پەلەکانی سەرەوەش بە شێوەیەکی خێرا. ئەو ئەحما ئێمە پێشتر باسمان کردووە خۆگەرمکردن ناچینە سناو تەفاسیلەوە. ئامانجی ئێمە کشانی ماسوولکەی پەلەکانی خوارەوەی لەم بڕگەیەدا بەم شێوازە دابەزین جوڵەکەین بۆی بە تەواوەتی ئامادەیەکەی قاچمان بە تایبەتی حەوز لەم ڕاهێنانە حەوزەکان بە تەواوەتی هەر حەوزی مرۆڤ دابەزێت کە تۆ ئامادەکاری تەواوەکەی بۆی کە پەلەکانی خوارەوە کشان پێ بکەیت. بەم شێوازە قاچی چەپ بەخێنە سەر سمی پێ ڕۆکەینە ئێرۆ دابەزینە سەر یەک دوو ئەبەم شێوازە هەتاکو عەدەتی دە ئەڕۆین ئێمە لێرە لەبەرەوەی کە کاتەکەمان کەمە تیکرار کەمەکەین ڕایەگرین کەمیاوە. دواتر ئەژنۆمان بەم شێوازە دانینە سەر زەوی جوڵە بەم بەشەی قاچمان دەکەین. وەک باسم کرد تکراراتەکان ئەتوانین تا دە تکرار بکەین اینجا ڕایگری ئابم شێوازە. دواتر ئەم قاچی کە لە پێشەوەی بە گۆشەی نەوە وەستاوە بەم شێوازە تەختێکەین پاژنە لە ئەرزدانین بەم شێوازە خۆمانی بۆ هێنین تاکو دە تکرار دەڕۆین دواتر ڕایەگرین بەم شێوازە. زۆر باش هەڵەسینەوە جارێکی دیکە لێرە بەم تەمینە جارێکی دەست پێەکەینەوە کەم تەمینە زۆر کاریگەرە بۆ ئەوی تۆ بتوانیت حەوز دابەزێنیت ئەبێ پشتی ڕێک بێ نابێ بە هیچ شێوەیە پشت بۆ پێشەوە بچەمێتەوە بەو شێوازە پشتی ڕێکە. دواتر قاچەکەی دیکە خێنە عەرز لەسەر سمی پێ بەم شێوازە دە تکرار ئەنجام دەدەین دواتر ئەژنۆ لە عەرز داهانین بەم شێوازە یاری بەم بەشە دەکەینەوە. ئەمیش دەیسان ڕاگرینەوە. ئەم قاچی کە لە پێشوی لەسەر پاژنە دایانین بەم شێوازە خۆمانی بۆ بین دە تکرار ئەنجام دەدەین. پێویستە ئەم ماسوولکانەی کە لە پشی پشتەوەی قاچەکانە بە تەواوەتی بکشێن. هەر کاتێک ئازاری دروست نەکرد دیارە ئیسفادە لە ڕاهێنانەکە نەکردووە. زۆر باش هەڵەتینەوە کەمێک جوڵەکەین. ئەم جارە بەم شێوازە قاچمان لەسەر لا پێدانین بۆ کشانی ئەم ماسوولکانە بە تایبەتی بنڕان کە فەتحی پێوتێت زۆر کاریگەرەمە بەم شێوازە ڕایەگرین. ئەچین بۆ قاچەکەی دیکە کشانی ماسوولکە وەک ئاماژەمان پێدا زۆر گرنگە بە تایبەتی بۆ هەر کەسێک کە بیەوێت ڕاهێنان دیکە ئەنجام بدات چونکە ماسوولکە کە نەکشێت هەر ڕاهێنانێکی لەسەر ئەنجام بی ڕەنگە تووشی پچڕان یاخود تووشی تەمەسوق یا تەشەنووج ببێت. ڕایەگرین زۆر باش هەڵەسینەوە کەمێک قاچەکان بەرزەکەینەوە بۆ لاتە نیشت. زۆر باش ئێستا قاچمان بە تەختی بۆ پێشەوە درێژەکەین بەم شێوازە قاچی دواوە نیشتاوەتەوە
دەست لێرۆ دابەزین بۆ خوارەوە یەک دوو ئاوا بەم شێوازۆک باسم کردێمە عادەت کەمەکەین ڕایەگرین ئاخجار دوای خێنە سەر پشتی پێ بڵێ بەم شێوازە پاژنەمال ئەرزانین ئاوا ڕایەگرین هەڵەسینەوە بەدلەکەین یەک دوو سێ تاگو دە ڕۆینێمە وتمان بەم شێوازە ڕایەگرین دواتر لەسەر پاژنە داێنین و بەم شێوازە ڕایەگرین زۆر باشە جوڵەیە کاکەین کەمێ کۆتا بەشی ئەم ڕاهێنانی کشانە لە سەر زەویەک ئەنجامەدەین بەم شێوازە دابەزین بۆ لاتەنیشت ڕایەگرین دواتر ئەم قاچی کە بەم شێوازەیە دەخێنە ئەرز بەم شێوازە دابەزین ئەمە جوڵەی ئێڵی پێوتێ زۆر چاک زۆر ئیسفادەی هەیە بە تایبەتی بۆ کشانی ئەم ماسوولکانە یەک دوو سێ چوار بەم شێوازە ڕایەگرین وەک باسم کە لەبەر کەمبوونی کاتێمە تکرار کەمەکەین تۆ ئەتوانیت دەک تکرار ئەنجام بدەیت باش ئەم قاتە بەدلەکەینەوە هەڵەسینەوە بەو دیوەکەیکا یەک دوو سێ چوار ئەوە ڕایەگرین دواتر ئەم قاچەش درێژەکەین بەم شێوازە لێرە خۆمایی بووێنی ئەم شێوازە ڕایەگرین هەردوو قاچەکە بۆ پێش بە درێژەکەین خۆمانی بهێنین ئەم شێوازە ڕایەگرین زۆر باشە ئەوەی کە ئێستا ئەمانجاماندا گوڵبژێرێک بوو لە ڕاهێنانی کشان ئێنا ڕاهێنانی کشان زۆر زۆرە و ئەتوانی سوودی لێوە بگیرێت بەس ئەوەی کە ئێمە ئەمڕۆ لەم کورتە بڕگەیەدا لەم چەند خولەکە ئاماژەمان پێدا گرنگترین ڕاهێنانەکانی کشان بوون تاکو و بڕگەیەکی دیکەی ڕۆژانەی وەرزش بە یەک شا دەبینەوە کاتێکی خۆش بۆ هەملای